توانی اسکان من وکو خوم نزدیکی 15 ساله زور بیکات کانم لی اسکانه لگل هاوری کانم یعنی ورشوانه کان زور بیکات ل تای خانه ول باخسی بروسکوانه خرده بینو و کاتشی خوش بسه دبین اسکان شوینشی خوش و دلجیره براستی زیاتر ریاضی کان لو تای خانه کود بینو و باسی ورشو هم ناو خو هم دلو دکین و سریا یکان دکین کاتی یا یه کاندی ایدل و اینا و خلی عراقی و مکان اسکانم زور زور پی خوشه تایبت مثلا که دسمو زور بی خواردن کان یعنی تایبت که زور اگر بیم سردانی او خواردن گیه کم براسی لو روی خاوینی و لفو اشتانه یعنی زور زور بتامو و قناعتم دیدتو تواوی خواردن کان یعنی همو یعنی بلا مکو گنزک خواردن پی خوشه و پیان زور زور خاونه که شقامی اسکانش زور زور قلبالخی چی زور زوری پیو دیاره تایبت دگرو دو محاشانه که دراو توجیعیان کر براسی زور قلبالخو زور زوریشم بلاو خوشه تایبەت بەندی اسکان لەوە دایە منطقە جیاکرایتەوە یعنی ریاضیەکان دەچنە چەند جێیەشی ئەوانی گەنجترن بڕێک دەچنە چەند جێیەشی ئەوانی لۆکۆکانی دێن لۆ دۆمینێ دێن هەر مەجموعە و دەستە جێی خۆی ئەو چایخانە و یەک دوو چایخانە لێک نێزیکن ئەلێرانە زیاتر ریاضیەکان ئەمە لێرە خەر دەبینەوە بە تایبەتتر شەوانی ڕەمەزانە قەرەبارەخترە و هەتا درەنگتر دەمینێنەوە پێش ڕەمەزانێ بەو شێوەی نیە یعنی بڕێک زووتر دەچینەوە بە ڕەمەزانان هەم قەرەبارەخترە و هەم کاتە چی زیاتر لێرە بەسە دەبێت شەقامی ئیسکان بەڕاستی زۆر زۆر خۆشە بە تایبەت بە مانگی ڕەمەزانان بێتام قەلەباڵغی تێدا و ئیزدحامی تێدا گەشتیارمان زۆرە بە تایبەت شتە بۆ ئەمنیەت دەربارەی ئەمنیەت زۆر زۆر ئەمانە بەخوای بە حەفتە نەچینەوە ماڵێ ماڵ و منداڵمان بەزێرین بێ منەتی لێ بە تایبەت شتەکی زۆر زۆر یعنی هاتە بەرچاوم دونێ بەیانی سەعات تقریبا 5 نیوز بینه بود انت که ایمه شد من 5 نیوز بینه 5 نیوز بینه که برای اکاد گوتی بخواه نه چی مو ماله لسوید را حتی ما حتی ما کننگو نانیم خوب با تایبت لشقامی ایسکان بخواه لسوید را پیشی بستون ماله لما تاری حتی کنم نانی خوارده شوانی رمضان دمی چی زور زور قربارغا اگر بین سر بردوخی ایستا به حتی دو موچه بازار لحریم کردستان هولیر به تایبت جیاوه هیوادارین چێشەکانی نێوان حکومەتی هەرێم و بەغداد بە شێوەیەکی چارەسەر بیتن هەردوو لا سوودمەند من چینی گەنجان و چینی گەشتیاران و چینی ئەو خەڵکانەی کە لە دەرەوەی عراق یاخود ئەو کەسانەی کە لە دەرەوەی کوردستان سەردانی عراقەکەن ئێن بۆ ئیسکان وە خۆمان وە کۆشی سۆرەمە کۆمەڵە خواردنمان هەیە لێرەکانە لێرە بەرقی کوردیمان هەیە ڕۆژانە قەسابخانەی هەولێر بەرە سەرە بڕین یەک دوو دانە بەرق دەقەکان بە فڕنی دێنین لێرەکانە دانەگەشان لەگەڵ وی تێکەڵاوی دەکەین دێ بڕن دێخێن لێرەکانەوە خەڵک بەرە دەخوا باشەک هەیە سینگە خوا جەرگی مریشک هەیە موخی موخ هەیە مریشکی زیندوو هەیە قەل هەیە قیمە هەیە کوارک هەیە زۆری جگورتیەکان دێن ڕوو تێدەکەن وەکو تەعجیل و تەیراوە و ئەوانە ڕەمەزانان بەردەوامان لۆ ڕیازە هەبیتن خەرک زیاتر ڕوو تێدەکات ڕەمەزانە خەرک دێ نان و چاو ئەو بە بەردەوامی ئەو شتانە وەڵە ئیسکان وچ منطقیەکەین ئێستا برێ تەعزی سەعات دوازدە ئەوانەیە قەپادە ئیسکان ٢٤ سەعاتە هەر هەیە ئێستا و چایخانەی مە ٢٤ سەعاتە مەدعەمەکان ئەوانە هەم وەڵە خواردنی بەیانیشمان هەیە بەس بە حوکمی ئێستا ڕەمەزانە کەمتر عالەم نان و چتووە قەپاتن زۆری بەس
يعني باش رمضان نا خواردنا